یەکتر نزیکردنەوەی لایەنە سیاسەکانی هەرمی کوردستان بەردەوامە بۆ کۆمەڵێک پرس و ئامانجی سیاسی تایبەت چ لە ناوخۆی هەرمی کوردستان بۆ بەهێزبوون و سەقامگیری زیاتری کوردستان چ لە ڕوانگەی وڵاتانی دەرەوە بە تایبەتی ئەو سیاسەتانی لە ماوەی ڕابردوودا بەغدا بەرامبەر بە هەرمی کوردستان گرتووێتێ بەر ئەم پرسە تا چەندە کاریگەری لەسەر ناوخۆی کوردستان و دەرەوە دەبێت تا چەندە دەتوانین دەنگێکی بەهێز بین بەرامبەر بە وڵاتانەی کە چاویان لە هەرمی کوردستان و سەقامگیری و ئارامی هەرمی کوردستانە زیاتر قسە دەکەم بە ڕێز کامەران غەریب چاودێری سیاسی لە سێدۆ لەگەڵ مە زۆر بەخێر بێت بەڕێز کامەران بەهر لە راپۆرتەکەی جەنین پلاسخارتەوە دەست پێ بکەم ئەو لەنجومەنی یاسایشی نەتەوەی گرتووەکان زۆر جەختی کردەوە لەسەر یەکگرتووی هێزە سیاسەکانی ناوخۆی کوردستان بەتایبەت ئێستا دولایەنی سەرەکی بەشدار لە حکوومەت پارتی و یەکێتی هەن پێتان وایە ئەم بەهێزیە کورد لە ناوخۆ تا چەندە گرنگە بۆ بەهێزبوون و سەقامگیری زیاتری هەرێمی کوردستان بەڵێ سڵاوتان لێبێ بڕاستی کورد دەمێکەوە وتوێتی دۆستم ئەوەیە کە ئەم گریێنێ واتە هەڵەکانی خۆمم بیرەخاتەوە ئەمە چەندەمین جارە لایەنە پەیوەندیدارەکانی چ ناوخۆ چ دەرەکی ئاگاداری کورد دەکەنەوە کە کۆمەڵێک مەترسی دەورەی داون ئێوە پێویستە کۆمەڵێک ناکۆکی لاوەکی هەیە کە بینێنە لاوە لە پێناوی ئامانجە گەورەکە جا ئێمە ئەگەر بە وەکو پانۆرامایەک بە مێژووی ڕووداوەکانی چەند ساڵی ڕابردووا بچینەوە بۆمان دەرەکەوێکە بە دڵنیاییەوە ئێمە هەر کاتێک کە یەکگرتوو بووین توانیمانە سەرکەوتنی باشتر بەدەستبێنین بەڵام هەر کاتێک کە بەرژەوەندیە حزبی و شخصیەکان زاڵ بووە بەسەر بەرژەوەندیە گشتیەکانی ئێمەیان لە کوردستانە زیانێکی زۆرمان کردووە بە دڵنیاییەوە چ پارتی چی یەکێتی خۆیان زۆر زۆر باشەزانن کە ئەم ئەزموونەی هەرێمی کوردستان کە هاتۆتە دیوتاک و ئێستا بۆ ماوەی 30 ساڵە بە بەردەوامی حکومڕانی کورد بەردەوامە لە ئەنجامی کۆمەڵێک کارەسات و نوشوستی و بەرز هەڵبەز و دابەز و هەروەها کۆمەڵی قوربادینانی زۆرە بە دڵنیاییشەوە هەرچ لە ناو پارتی و چ لە ناو یەکێتی و ئەحزابی سیاسی تریشە سوپاس بۆ خوا ئەوەندە خەڵکی هۆشیار و ئەوەندە خەڵکی نیشتیمانی و نەتەوەییمان هەیە کە درک بە مەترسیەکان بکەن درک بە و حاڵەتانە بکەن کە هەرێمەکەمانە خاتە ژێر مەترسیەوە دوجار جنیت پلاسخارد وەکو پلەپیتکەیەک لە زاکیرەمانەدا کە ئێوە ئەبێ ئاگادار بن حکوومەتی عێراقی بەو شێوەیە کە پێویستە لەگەڵتانان نییە چوار دەورتان حکوومەتەکانی تر بە شێوەیەک لە شێوەکان دژی ئێوەن کەواتە وەکو بیرخستنەوەیەک بیرتانەخاتەوە ئەگەر ئێوە ئەمە ڕێگاکەیە ئەگەر ئێوە ئەم ڕێگایە نەگرن دوجار ئەمە چاوەڕێتانەکە ئێمە حکوومەتێکی سەرتاسەریمان هەیە بەڵام تاکو ئێستا زۆنی سەوز و زەد بەکاردێ بۆ کوردستان کە ئەمە بەڕاستی بە بەڕای من شەرمەزاریە کە ئێمە ئەم دەستەواژانە نەوەکو خۆمان خەڵکی دەرەکیش بۆمان بەکاربێنن کەواتە ئەبێ ئێمە هۆشیاریەکی وامان هەبێ کە ئەم حکوومەتە ئەم ئیدارانە بە شێوەیەک یەک بخینەوە کە دوجار لە بەرژەوەندی خەڵکی کوردستان باشە زۆر جارۆکە بە ڕێزیشت ئاماژت پێکرە و ڕووداوانە ئەومان بیردێننەوە هەر کاتێک کە کورد لە ناوخۆیدا بەهێز بوو بێت ئەم دەرفەتە لەلایەن نایارانی کوردەوە خۆسراوەتەوە بۆی کە زیاتر هێرشکەنە سەر کوردستان یا زیاتر گوشار بخەنە سەری لە ماوەی ڕابردوودا سیاسەتەکانی دادگای فدراڵی و هەروەها بەغدامان بەرامبەر بە کوردبینی ئەگەر هێزی کوردستانی لە ناوخۆدا یەکگرتوو بوایەت ئایا ئەم ڕووداوانە ڕوویان دەدا ئایا دەنگێکی دلێرترمان لە بەغدا نابێت نە بە دڵنیاییەوە ئەوانش سەیری تۆکەن کە پارچە پارچە بووی ئیسفادەت لیەکەن احتیممالە بە شێوەیەک لە شێوەکان دەستی ژوەەر بدەن بۆی پارچەی زیاتر لێ بکاتەوە فارس مەسلێکی هەیە لە تەفرەقی بیاندازە حکوومەت کن وایە پرتەوازی پرد بکە و حکوومەت و حکم بکە کەواتە ئێمە ئەبێ چاوەڕێی ئەوە نەکەین کە بۆ نمونە حزبێکی عەرەبی حزبێکی شیعی حزبێکی سنی لە کوردێک دڵسۆزتر بێ بۆ ئێمە ڕاستە تاکتیک هەیە لە ماوەی کوردمەودا ئێمە بۆ ئەوەی کە بتوانین لە شتە استراتیژیەکانە سەرکەوتوو بین لەگەڵ ئەحزابی عەرەبی و عێراقیە چونکە دوجار ئێمە بەشێکین لە عێراق بە شێوەیەک لە شێوەکان تاکتیک بەکاربێنین لە پێناوی ئەوەی کە بتوانین مافەکانی کورد بەدەستبێنین بەڵام دوجار من پێم وایە کە هیچ غەیرە کوردێک لە کورد دڵسۆزتر نابێ بۆ کورد بۆیە ئەوەی بەڕێزت ئاماژت پێدا مەوزوعی دادگای فیدراڵی وای لێهاتووە کە ئێستا بووە بە نوکتە کە
هیچ کارێکی نییە ڕۆژانە بڕیارێک لەسەر کورد دەرکە. کەواتە ئەبێ ئێمە ئاماژەیەکی زۆر ڕوون و ئاشکراوە بگرین چ وەکو عزابی سیاسی چ وەکو کۆمەلگای کوردی چ وەکو میدیا و ڕێکخراوە جەماوەری پیشەییەکان کە ئەم ئاراستەیە کە ئێستا بەم شێوەیە لە ساحی سیاسی عێراق ئایبینین ئێمە ئاراستەیەکی زۆر مەترسیدارە. زۆر جار هەیە سۆشیال میدیا حزبەکان ئاراستاکە کە ئەمە مەترسیەکی زۆر زۆر کاریگەری هەیە لەسەر هەرێمی کوردستان بۆ ئێمە خۆمان نەتوانین لە نزیکەوە فیس تو فیس لەگەڵ یەکا دابنیشین لە ڕێگەی کەسانێکەوە کە ئەحتیمالە کەیفیان بە پارتی بێ نە بە یەکێتی بێ نە بازبوونی هەرێمی کوردستان بێ ئێمە مخاطبە یەکتر بکەین. باشە، ئایا ئەم ناکۆکیانە وندە قۆڵن کە پێویست بە لایانی دەرەکی یا لایانی سێمیش بکات لە کاتێکدا یەکێتی و پارتی وەکو دوو حزبی سەرەکی لە کوردستان زۆر قۆناغی لەمە دژوارتر و سەختریان بڕیوە، زۆر ناکۆکی هەبووە دواتر لەسەر یەک مێزی دانوستان دانیشتوون و ڕێک کەوتون لە بەرژەوەندی خەڵکی کوردستاندا. ئێوە گەشبینن بە داهاتوێن پەیوەندیان و چارەسەرکردنی کێشەکان. پارتی و یەکێت مێژوویەکی دوور و درێژیان لە هەوراز و نیشێەوە هەیە، لە ناکۆکی هەیە و لە دۆستایەتی هەیە، لە شەڕ هەیە و لە ئاشتی هەیە. پارتی و یەکێتی لە ڕووی ئاراستەوە دوو حزبی جیاوازن بۆ دوو مەسەڵەن ئامانجە گشتیەکە ناڵێن بە دوو ئاراستەی جیاواز کارەکەن بۆ ئەوی لە حکومڕانیا پشتیان هەبێت، لە دەسەڵاتە پشتیان هەبێ بتوانن زیاتر لە حزبەکانی تر خزمەتی خەڵک بکەن. کەواتە ئێمە ئەبێ ئەوە بێنینە بەرچاوی خۆمان کە ئامانجە گەورەکە چییە؟ ڕاستە وەکو چۆنەڵێ هەموو ڕێگاکان ئەچنەوە سەر یەک ئامانج و استراتیژ، بەڵام دواجار ڕێگاکان جیاوازن. ئێمە ئابێ چاومان لە ئامانجە گەورەکە بێ، بەڵێ بە دڵنیایی و پارتی و یەکێتی خۆیان ئەمەیان ئەزموون کردووە، بەڵام دواجار لەم ڕێگایە پێویستیان بە کۆمەڵێک شت هەیە کە ڕەچاوی کن. یەکەمیان مەوزوعی بار و گوزەرانی خەڵگەوان ئەزانن کە بار و گوزەرانی خەڵک بەهۆی ئەم ڕووداوانەی کە ڕووی داوە بەهۆی ئەو ئابلوقانەی کە لەسەر هەرێمی کوردستانە موچە بڕین کۆرۆنا کۆمەڵک شەڕی داعش ئەمانە بارودۆخی خەڵک باش نییە. کەواتە ئەبێ کارێک بکەن چ لە حکوومەتە وەکو حکوومەتی هەرێمی کوردستانە و ئایکۆنانەی کە لە حکوومەتە هەیانە چ وەکو کارەکتەرە حزبیەکان چاکسازی ئەو چاکسازیانەی کە ئەکرێ لەلایەن خەڵکەوە مەلموز بێوایە بواتە هەستی پێ بکا کە لە ژیانی ئەوا گۆڕانکاریە کراوە. ئەحتیمالە زۆر لە زۆر سەکتەرە چاکسازی کرابێ، بەڵام خەڵک هەستی پێ نەکردووە لە ژیانی خۆیاواتە پۆینتێک لەو نەهامەتەیانەی کە لە ژیانی ئەوایە هەیە دانەبەزیوە. دووەم ئەو فەیسانەی کە ئەوان بەکاری هێنن لە سەرجەم مینەکانە، بەڕاستی کۆمەڵێک خەڵکان کۆمەڵێک دەموچاو هەن کە لە ناو خەڵکە خۆشەویست نین، جار لەبەر مێژوویان بێ لەبەر کارەکتەری خۆیان بێ ئەمانە با نەبنە تۆپی بڕیاردان لە ناو خەڵکە. پارتی یەکێتی ئەحزابی تر وەکو وتم لە سەرەتایە پڕ لە خەڵکی نیشتیمان پەروەر دڵسۆز ئەوانەی کە لە ناو خەڵکە خۆشەویستن. ئەمە وەکو وەکو ڕاستپاردەیە گەگەل لێرەوە بینەرمان بن، چونکە دواجار مەترسیەکان زۆر زۆر لەوە گەورەترە بۆ لەبەر ئەوەی لە هەموو شۆڕشەکانە پشتیوانی سەرەکی شۆڕشەکان و ئەحزابی سیاسی خەڵک بووە. بار و گوزەرانی خەڵک ئەگەر باش نەبێ بەڕاستی کۆمەڵێ ئینتیما هەیەکە زۆر باش. ئەگەر لە کۆتایشدا سەبارەت بە ئەو بوردمانانەی سوپای تورکیا بۆ سەربنکەکانی پارتی کرێکارانی کوردستان لە سنوورەکانی هەرێمی کوردستان ئاماژە بە ئەمەی ئەمڕۆ بکەین لە چەمچەماڵ ڕووی داوە. ئەم دەستێوەردانانە لە خاکی هەرێمی کوردستان هەر بەردەوامە، پەکەکە بیان و دەداتە دەست تورکیا و لەلایەکی دیکەشەوە گوندەکان سنووریەکانی هاوسنوور لەگەڵ باکووری کوردستان زۆربەیان چۆڵ کراون. پێتان وایە تاکەی ئەم سیاسەتە دەتوانێت بەردەوام بێت و هەرێمی کوردستان تاکەی نەرمی بەرامبەر بە ئەم پرسە دەنوێنێت؟ خوشکی بەڕێز، ئەمە بەشێکە لەو مەترسیانەی کە ڕوبەڕووی هەرێمی کوردستان بۆتەوە. ئێمە هەموو جارێک گوتومانە عێراق وڵاتێکی بێ دەرگاو پەنجەرەیە، واتە ئەو ئەوانەی کە لە عێراقا حکومەکەن تاکو ئێستا نەیانتوانیوە زاڵ بن بەسەر ئەو مەترسیە ئیقلیمیانەی کە لە ناو عێراقا ڕوئەدا. ئێران دەسوەردانی هەیە، تورکیا دەسوەردانی هەیە، ئەمریکا بە شێوەیەکی ئاشکرا لە پاش پرۆسی ئازادیەوە لەم سنوورەیە وجودی هەیە، بەڵام دواجار ئەبێ تۆ بڕیارە سیاسیەکانت ئەوانەی کە
لسر ساحی سیاسی عراق کاریگری هبه بدز خلچی نشتیمان پروری عراقی هبه اوشی که تاکوی استا او جم سرگیریه که هیا تاکوی استا پروسی سیاسی لعراق پکی کوتوه بشه چی او هکاریه که عراستیه که یک ایانوی باله که نشتیمانی ده صلاتی هبه لعراق بشه چان اوانن که ایانوی او دستوردانی که لدوا پروسی آزادی و تاکو ایستا بردوامه به همان شیوه بمینه تو ترکیش کمال مصالحی لعراق و لحرمی کردوستانه احیا اگر نتوانه به شیوه آشتیانه به دستی بینه دواجار او بم شیوه که ایستا هیانه به دستی بینه بلام هندیگ احزابی سیاسیش من هیا که وکو پکک تقدیری ظروفی هرمی کردستان ناکه لقولایی خاکی هرمی کردستان پلی فروکاکانی ترکیه راکش بای بردومانی خاکی هرمی کردستان بله. برای اسکامران غریب چاودری سیاسی زرسپاس که لسیدی کردستان بیسترار لگل من بوید. زرسپاس. سپاس ببرازید.